پێنجوەن ناوچەیەکی شاخاوی کوێستانە. هاوڵاتیانی قەزاکە لە ئێستاوە پێویستیان بە وەرگرتن و بەکارهێنانی نەوت هەیە. داواکەرن لە حکومەت بە زووترین کات نەوتیان بۆ دابین بکات. هاوڵاتیانی پێنجوێن هۆشداری دەدەنە حکومەت ئەگەر بێت و بە زووی نەوتیان پێنەدرێت، ئەوا خۆپیشاندان ئەنجام دەدەن. ساڵی ڕابردوش هاوڵاتیانی پێنجوێن لەبەر نەبوونی نەوت هاتنە سەر شەقام و خۆپیشاندانیان ئەنجامدا. دواجار لەژێر فشاردا یەک بەرمیل نەوت بە سەر هەر خێزانێکی ئەو قەزایەدا دابەش کرا. هەرچەندە بەرمیلێک نەوت لە ئاست پێداویستی هاوڵاتیانی پێنجوێندانیە و هەر خێزانێکیان ساڵانە پێویستیان بە چەند بەرمیلێک نەوت هەیە بۆ تێپەڕاندنی وەرزی سەرمای زستان. بەشێک لە هاوڵاتیانی پێنجوێن بەهۆی نەبوونی سوتەمەنیەوە بە ناچاری پەنا دەبەنە بەر بڕینەوەی دار. کاکە گیان، خەڵک مەجبورە پەنا واتە بەر دار بڕین، زۆر بە مەجبوری مەجبورە پەنا واتە بەر دار بڕین. ئەمجا دارەکانی زۆر حەیفن، تۆ چی لە بنگایەن بڕیت دارە هەڵناتەوە، زۆربیان هەڵنایەنەوە، هەموو فەوتێت. داواکارم لە حکومەت ئەگەر ئەوە بواتەوە لە خەڵک، ئەوە ناکرێت. حکومەت گوێ بە خەڵک نەیە و ئەو خەڵکە بە ئارەزە خۆی دار بڕێت، مەجبوریشە دار بڕێت، زۆر بە مەجبوری مەجبورە پەنا واتە بەرەوەی کە سێ دار بڕێت. سپە سوتەمەنی پێنجوێنەوە، پێنجوێن بە حکومەوەی کە شوێنێکی کوێستانە، لە شوێنەکانی تر زیاتر پێویستی بە سوتەمەنی هەیە. ئەویش پاریش سوتەمەنیان دابەش کرا، ئەویش بە زەختی خۆپیشاندان کرا. ینا هەر بە نیاز نەبوون ئەوەش بنێرن. بەرمیلێ نەوتیان ناراگەر بڵێم دوانزە دەبە بێ یەک دەبێ ڕێکی ئاو بوو تێگەی ئەوە نەبێ کوالێتی نەوتەکەشەوە نەباش بێ. ئەم ساڵیشەوە دەنگی هیچ شتێ نییە کە نەوت تەوزیع کرێ. ئیتر ئایا تەوزیع ئەکرێ تەوزیع ناکرێ نازانم، بەڵام ئەگەر نەیەن دڵنیا بن لەوەی کە خەڵکی پێنجوێن دووبارە جادەی ملەکەوە ئەگرێ خۆپیشاندانەکاتەوە. قایمقامی قەزای پێنجوێنەوە ناشارێتەوە کە هەتا ئێستا دیار نییە کەی نەو دابەش دەکرێت. گەرچی بەردەوامیش هەوڵی داوە نەوت بۆ قەزای پێنجوێن دابین بکەن. بە حکمی پێنجوێن ناوچەیەکی شاخاوی و سەختە و بەفرێکی زۆری لێبارە. هەر زوو هەوڵی ئەوەین کە داواکاری ئاراستی سەروی خۆمان کەین بە تایبەتی لەڕێی بەرز پارێزگاری سلێمانی. ئەمە داواکاری خۆمان بەرزەوە کردووە بۆ ئەوەی بەزووی نەوت بۆ سنووری قەزای پێنجوێن دابین کرێ. بەڵام ئەوی تا ئێستا کە ئاگاداری نیە، تا هیچ بڕیارێک نییە کە سنووری قەزاکەمان نەوتی بەسەرا دابەش کرێ. چاوەڕێن ئەو بڕی حکومەتی عێراقی نەرێ زیاد بکرێت بۆ ئەوەی بەشی هەموو سنووری پارێزگای سلێمانی بکات. پێدانی نەوت بە هاوڵاتیان لە وەرزی سەرمادا مافێکی سەرەتایی خەڵکی کوردستانە کە دەبێت حکومەت لە کاتی خۆیدا دابینی بکات. بەڵام حکومەتی ئەرێم بە چەند ساڵ جارێک بەرمیلێک نەوت بە سەر هەر خێزانێکدا دابەش دەکات. ئەویش لەلایەن حکومەتی عێراقەوە دابین دەکرێت. سوی محەممەد، کەناڵی پەیام، پێنجوێن.